هر لسر پرسی هەڵبژاردن دەمێنی نەوانێ ئێستا خاتونێکمان لەگەڵدایە کە کاندیدا بابزانین ئەم خاتونە چۆن خۆی کاندید کردووە و بۆچی خۆی کاندید کردووە بەرنامە و پلان و ئەجەندای بۆ کاری داهاتووی چی ئەبێت چۆن خزمەتی هاوڵاتیان و دەنگدەرانی خۆی دەکات و دەبێتە نوێنەرێکی ڕاستەقینەی دەنگدەرەکانی ئەو خاتونە بەڕێز یادگار مەحموودە کاندیدی پارتیە لە سلێمانیەوە لەگەڵمانە خاتو یادگار ئێوارت باش سپاس بۆی کە ئامادە بووی سەرەتا پیرۆزبایت لێکەین کە وەکو ژنێک هادووتە دە مەیدانەکە و خۆت کاندید کردووە بەڵام پێم خۆشە بەوە دەست پێ بکەم لەگەڵ بەڕێستا چی وای لێ کردی کە بێیت ئەم هەنگاوە بنێیت و خۆ کاندید بکەیت سەرەتا ئێوارێ بەڕێستان باش خاتو ژینۆ سپاس بۆ ئەم دەرفەتە بەڵێ من کاندیدی پارتی دیموکراتی کوردستانم لە بازنەی یەک بە ژمارە 23 لە شاری هەڵمەت و قوربانی ڕاستی خۆ هەڵبژاردن خۆ کاندید کردن بۆ ئەم پرۆسە سیاسی و بەشداری بڵێن ئەم پرۆسە سیاسیە لەگەڵ عێراقدا لە ڕێگای حیزبەوە و هەروەها حیزبیش بەشداری ئەو پرۆسە سیاسیە بێگومان بەشێک لەو بەشداریە ئەوەیە کە هەموو حیزبێک لە کوردستانە بەشداری هەڵبژاردن ئەکات و هەروەها کاندیدی دەبێ و نوێنەری دەنێرێتە بڵێن ئەنجومەنی نوێنەرانی عێراق بە ئومێدی ئەوەی کە ئێمە لەم هەڵبژاردنەدا بتوانین کوتلەیەکی بەهێزی کوردی دروست بکەین زیاتر وەکو کوتلەیەکی چۆنەڵی نەتەوەیی ئێمە پێک بهێنین لە ئەنجومەنی نوێنەرانی عێراقدا نەک وەکو چەند حیزب و چەند لایەنێکی چۆنەڵی جیاواز هەر لەوێشەوە ڕاستیەکەی سەرچاوە دەگرێت کە ئایا بەرنامەی کاری شەخسی من وەکو نوێنەر لە ئەنجومەنی نوێنەرانی عێراق چی دەبێت مەبەستم ئەوەیە بڵێم کە بەڕاستی ئێمە ئەگەر لە ئەنجومەنی نوێنەرانی عێراقدا پەرتەوازە بین و یەکگوتار و یەکردار و یەکستراتیژ نەبین لەو شوێنەدا دەتوانم بڵێم هیچ کامێکمان ناتوانین بەو ئاستی کە پێویستە خزمەتی دۆزە سیاسیەکەمان بکەین چونکم ئێمە بیرمان نەچێ بەشداری ئێمە بەشداری پرۆسی سیاسی ئەکەین ئەو کێشانەی کە ئێمە هەمانە کێشەی سیاسیە بۆ نمونە بڕینی بوجە و قوتی خەڵکی هەرێمی کوردستان ئەمە بڕیارێکی سیاسی و ئەجەندایەکی لە هەڵمەتی بانگەشەکەدا تۆ چ بەڵێنێک بە دەنگدەران ئەڵێ یاخود چۆن گفتوگۆ لەگەڵ دەنگدەران و لایەنگرانی خۆتا ئەکەیت ڕاستی ئەو من لەسەر ئاستی شەخسی هیچ بەڵێنێک بە دەنگدەر نادەم تەنها من بەڵێنی ئەوە دەدەم کە دڵنیابن لەوەی کە من کەسێک دەبم کە بەرگریەکی تەواوی مافە نەتەوەی و نیشتیمانی و شایستە داراییەکانمان بکەین بە ئومێدی ئەوەشم لە هەمان کاتە ئەوە بە دەنگدەری خۆم دەڵێم کە ئێمە بتوانین یەکدەنگ و یەنگڕەنگ لە ئەنجومەنی نوێنەرانی عێراقدا بۆی کە پێکەوە چونگەم کاری پەرلەمانی ژینۆخان کاری گروپە یعنی چۆنەڵی کاری تیمە کاری جوهدی تاکە شەخسی نیە بەتایبەتی لە ئەنجومەنی نوێنەرانی عێراقدا چونکەم ئێمە لەگەڵ عقلیەتێکە یا بەڵێن لەگەڵ کللتورێکە ئێمە سیاست ئەەکەین و بەژاری ئەم پرۆسە سیاسی ئەەکەین بەداخۆ دەتوانم بڵێم کە خاوەنی کللتورێک و مێژوویەکی زۆر باشە خاتویاسی نییەوانیڵات بەرداوابین لە گفتو گۆکانمان خاتو یادگار من پێم خۆشە پرسیار لەسەر ئەوە بکەم بۆ خۆتە زانی وەکو ژنێک زۆر گوێبیستی ئەوابین لە هەرێمی کوردستان گلەیەکی زۆر لەسەر پارتە سیاسیەکان هەیە لەسەر ئەوەی کە کەمترین ڕێژەی ژن بەشداری پێ ئەەکەن لە ناوەندی بڕیاردانە کەمترین ڕێژەی ژن هاتۆتە ناو کە سیاسیەکەەوە لە ناو پارتە سیاسیەکان من پێم خۆشە لە زاری بەڕێستانەوەکو ژنێک کاندیدێکی پارتی بزانم پارتی دیموکراتی کوردستان چۆن مامەڵە لەگەڵ ژناندا دەکات بە تایبەت بۆ هێنانە پێشەوەیان لە ناوەندی بڕیاردانە وەکو ئەندامی سەرکردایەتیان چۆن مامەڵاکە تۆ چۆن هەڵیە سەنگێنی ڕاستی سەرەتا من ئەمێ بەگشتی بەراوردێکی پێگەی ئافرەتی کورت
بكام لقال طواوي بلين ناوتشك لأسي إقليمية وحتى تانا ندتو عن بلين لأسي جيهاني إسلاميش دا إما هنغاوي زور زور باشمان مريوة بتعيباتي خودي ساروكي هريم كأوكات ساروكي حكومت ببارس كاغنا تشيروان برزاني همو من أزانينو أشكرايا كبجهدي شخصي برزيان كاري اجار زورو غرينغي انجام داوا لابيناو بهس كردني بيغي افرتي كردا بويا او براوردا لقال تشونالي ولاتاني تردا راسي جاي دالخوشيا بويا اما نابي بورجبينيا برواني نبيغي كردو بيغي افرتي كردو بجاري افرتي كرد ما كيكي تري جينو خانيان دتوانم بلم اكويت وسر خودي افرتيش دكويت وسر خودي افرت كاي افرت خوي چنت وشيارة با معفكاني خوي چنت خواستو خولي خوي كالفزايكي قشتيا كالفزايكي بر فراوان ترابيتا ميدانو خونو خيالداني چونالي قورتري هبه ودواي اوش اگر بين السر اسي خودي لسر اسي حزب لمتعبتي بارتي ديمقراطي كردستان رونو اشكرايا كمونمونا لم هالبجارنيا لسر اسي بارزقاي سليماني لبينج بازنيا بارتي ديمقراطي كردستان چوار افرتي زور باشا خواه مكدش خاتو يادگار بمان بورا داويني بردنا كمجاري كتراتا قرموان دو پرسیار زور با کورتی اکام ببوره کاتم نماو بز بنم کات آدم ببرزد لبروی لکاتی تو من دا بزنابی پارزگار یکیتی اوروپا داله ایم لیجنی گنیرین عراق با چاو دیری کرنی حال بجارنکان و بطایبت ایم امانوید حال بجارنکی آرام برای بچه گیانی کاندیده کان پارز راو بی بطایبت کاندیده جنکان پرسیار اکام با برزد اویا هرچنه ماوی که کما بانگشی حال بجارنکان دست پی کردو رو برو هیچ گرفتی کو آلوزیک بوی تتوانه من راستی خودی خوام نخیر شکر با خواهد است توشی هیچ گرفتی که نبوم تو هیوا داریشم حتی کوتاهی پروسه که دوای کوتاهی پروسه کش باشه وی که آرام و دموکراسیانه و مدرن اما ام پروسه بسر کوتوی ببین چانل جی خوی باشه کوتا پرسیاد بو تو با او بید بفرمو جاری کتر لیروا داوال دنگران بکا که اوکو خانم یک هاتو تتناو پروسکو دنگ ببرست نام بدن اما اوکو تعویز یک بوی کلکاتی توم گرد زور زور سپاس تکم من هر وکو وتم من یادگار محمودم یادگار محمود نصر الله کچی شهید و خوشکی شهید جمال و عمری حلاو کاندیدی پارتی دموکراتی کردستانم لبازنه یک با جمار 23 بله خاتو یادگار محمود کاندیدی پارتی کل سلیمانی و لگل من بوی زور سپاس تکیم به هیوای سرکوتن بو تو تواوی خان من لم پروسیده سپاس ببرستم